کە من فتوام داوە بە دروستبوونی کوشتنی کورد بە هیچ شکلێک ئەسڵ و ئەساسی نییە. بسم الله الرحمن الرحیم. پێخۆشحاڵم کەوا ڕوونکردنەوەیەک پێشکەش بەگەلی کوردی خۆشەویستم بکەم. ئەوەش ئەوەیە کە من ژەخت لەسەر ئەوە ئەەکەم کە لە مێژووی عەلی قەرەداخیە ڕۆژێک نەبووە کەوا من فتوایەک دەربکەم بۆ زاڵمێک یان بۆ حاکمێک بۆ کوشتنی هیچ کەسێک بە تایبەتی بۆ کورد بێت یان بۆ عەرەبیش بێت. ئەوە شتێکە مؤکدم الحەمدولله تەحەدا ئەکەم. بەنسبەت کێشەی سووریاوە من یەکەم جار بێگومان داوام کرد لە جەنابی ئەحمەد شەرع و لە جەنابی کاک مەزلوم کە ئەو ئیتیفاقیە تەنفیزکەن. دووهەم جار ئێمە داوامان کرد لە ئەحمەد شەرع کە قەرارەتەکانی دەرکرد تەئیدی ئەو قەراراتەمان کرد کەوا پەیوەندی بە ماف و حقوقی گەلی کورد هەیە بە تایبەتی زوبان و جەواز و ئەو شتانی کە باس کرا. بە هیچ شکلێک و بە هیچ جۆرێک من فتوام نەداوە بۆ ئەحمەد. من مفتی سووریا نیم، مفتی شێخ ئەحمەد نیم، مفتی هیچ کەس نیم. مفتیم بۆ خوای گەورە، مفتیم لە ژێر سایەی شەریعەی ئیسلامیە. چۆنەشم فتوە ئەدەم بۆ کوشتنی هیچ کەسێک، نە کورد نە عەرەب. جا لەبەرەوە من حەز دەکەم کە برای کورد بزانێ کە ئەو شتەی کە ئیسنادیان داوە بۆ من کە من فتوام داوە بە دروستبوونی کوشتنی کورد بە هیچ شکلێک ئەسڵ و ئەساسی نییە. بەعکسەوە ئێمە بالمناسبە هەوڵێکی زۆرماندا بۆ سوڵح و مساڵەحە. ئەو برایانە هەموو ئەزانن کە من هەوڵم داوە بۆ سوڵح و مساڵەحە ئیستا و پێشوش و هەموو پەیوەندیش هەبووە لە بەینا دائیمەن. جا لەبەرەوە من داوا ئەەکەم کەوا ئەو برایانەی کەوا قسەی ناشرینیان کردووە پەشیمان بنەوە لە قسەکانیان، جوان نییە. مەفروض وایە ئێمە 40 ساڵە خزمەتی گەلی کورد دەکەین، گەلی خۆمانەکەین. ئایا ئەگەر کەلیمەیەک ئیسناد درا بۆ ئێمە دروستە کە ئەوان گەورەیکەن و ژنێ و بەن و قسەی ناشرین بکەن؟ من زۆر گلەیم هەیە بەڕاستەکەی لەوانەی کەوا بەبێ تەثەبوت ژنێ و ئەدەن. زۆر گلەیم هەیە لە بەعزە وەسائلێکی ئیعلام کە شتەکە تەحریفەکەن، شتێکی خاص تەعمیمی ئەکەن. من تەئیدی جزئیەتێکم کردووە، ئەو ئەڵێ بە عمومیەت و بەگشتی باسی کردووە. زۆر سوپاسی ئەو برا خۆشەویستانە ئەەکەم، ئەو خوشکە بەڕێزانە ئەەکەم کەوا هەمیشە لەگەڵ حەقان. ئێمە ئینشاءڵڵا بڕواتان وابێ هیچ پۆستێک نییە بمانگۆڕێ، هیچ پۆستێک نییە بمانگۆڕێ. ئینشاءڵڵا عەقیدەمان هەیە، ئیمانمان هەیە، احترام و ڕیز و خۆشەویستیمان هەیە، تەجروبە و تاریخمان هەیە بۆ خزمەتی گەلی کورد. الحەمدولله هەر قسە نییە. یەکەم کەس من کە لە فەزلی خواوە خزمەتی گەلی کوردمان کردووە. بەعزە قادەی کورد ئەیانوت دائیمەن کورد پارەیان لێ وەرگرتووە بۆ خارج، بەس دکتۆر عەلی قەرەداخی هەمیشە خزمەتی گەلی کوردی کردووە. الحەمدولله ساڵانە 13,000 هەتیومان بەخێوە کرد. الحەمدولله 1700 مەشروع و پرۆژەی ئاو و مزگەوت و مەدرسەمان لە کوردستانە دروست کرد. چۆن ئێمە خوا نەخواسە شتێک ئەکەین کەوا مخالفی ئیمان و عەقیدە و ئەخلاقەکەمان بێت. والسلام عليكم ورحمة الله.